کاتێ پاییز دێت هەوا ساردەکا یەکێک لەو خواردنانەی کە لە بیرمان ئەکەوێتەوە تەڕەساسە جا تەڕەساس دروستکردنەکەی چۆنە ئاسانە بۆ ئەوەی کە ئێوەش لە ماڵەوە بتوانن دروستی کەن ئەمڕۆ ئەچم بۆ لای بێگەرد خان ئەو فێرمان ئەکات بۆ ئەوەی کە بزانین چۆن دروست ئەکرێت لەگەڵم وەرن. لای بێگەرد خانم بۆی کە نیشانمان بات چۆن تەڕەساس دروست دەکرێت دەستەکانی خۆش بێ کەرەستەکانی ئامادە کردووە جا بۆ تەڕەساس گەڵای شێلم شێلم بڕوێش لەگەڵ خوێ و ئاو. خوێ و ئاو وتت تەماتەشت هەنە جا بەڵێ پێویستە بێ. تەماتەش تێ ئەکرێ ئەوە تر ئێستا ئیشەڵا باسی ئەکەین کە لە کاتی جنینە تەماتەکەش زستانان یا وشکی ئەکەیت و یا ئەیکەیتە مجەمیدەوە ئەیکەی بە شلە رێک لەگەڵ ئەیکەی بە شلە و برنجەکی بۆ لێنێ یا لەگەڵ خواردنی ترا ئەیخۆی زۆر زۆر خۆشە ئەویش باش دەست پێ بکەین بەڵێ ئیشەڵا ئیشاڵڵا. دەی دەستە دەست خۆ وەللە خوا با من یارمەتیت بم بۆت دەسکە دەسکاکەم بۆی کە بیچنی. ئەمە گەڵای شێلەمەکەت جنی بەڵێ دوایەوە ئینجا شێلمەکە خۆی جا ئەم شێلەمە هەر خۆی بە تەنیا ئەشی کوڵێنن لە زۆر خۆشە لەگەڵ زستان هەر بە تەنیاش لە ماڵی ئەمە بە تەنیا بێ دۆشاوەکە کاتی پەتا زۆر زۆر باشە ئەمە بێگەرد خان هەرچەند هەر تامی خاوە بە تەنیا گەر بەس بەخوا بۆ ترخێنە زۆر زۆر خۆشە کە وشکی ئەکەیتەوە ئەمە ئێستا بەڵێ ئینجا ئەمەی تر ئینەکانی پارچە پارچە بەڵێ ئیتری وایە ئەڵێ با گەورە بی وایە ئەڵێ با بردێ بەس من حەزم لێ تۆزێ ورد بێ گەڵاکان ئینجا ئێستا سەحەر خان گیان تۆ ئەمەش تۆزێ بچنە بزانم سەرچاو قوربانی چاو من چاوشتەکانم بۆ دەرێنم بە دەردێڵێ باشە بە ساقە ئەها چە ئەم بنەی لێکەمەوە یان بەڵێ بەڵێ ئەی چۆنی بێ ئەو بنەی لێکەیتەوە ئینجا ئەمەش جوان جوان شتمانە تۆ بە خوێ چونکە قوڕی زۆر زۆر کە لێت خست بۆ قوڕ لە بەینیان ئەگەر شاڵیش نەبوو هین من جاری وایە فڵچەی تایبەتیش بەکار ئەهێنم بۆی کە شاڵەکە لە بەردەستان بێ بەس ئیتر شاڵەکە دایم ئامادەی شاڵێکی پاک بەردەست نەخراپ بێ. شێلمەکەمان جوان جنێ سەحەر خان گیان باشە ئەنجا ئێستا تۆزێ ئاومان هێناوە خوێی زبریش ئەبێ و خوێ وردیش ئەبێ هیچ کێشەی نییە هیوای ئەڵێ خوێ زبرەکە بوو خەسار بوو زۆر جار پرکەکە نازانێ چەند بەڵێ بەڵێ ئا زۆر جار پرکەکە زۆر جار ئەڵێ هی خوێکەی خوێکە هیچ کێشەی نییە وردیش بێ و گەورەش بێ دەن گەورەش بێ خوێکە کێشەی نییە بسم الله الرحمن الرحیم بەس ئەبێ بزانی چەنی خوێ تێ ئەکەی ئەو خوێ زۆر مهیمە باشە بسم الله الرحمن الرحیم ئاوەکە ساردە شلەتێنە کێشەی نییە ئەبێ ئاوی سارد بێ ئەبێ ئەو بڕوێشەکەش جوان جوان سارد بێتەوە چونکە سەر ئەترشێت چونکە تۆ لە سەتڵا دای ئەنێ هەتا بەیانی کە دای ئەنێ ئەترشێت ئینجا بەیانیەکەشی کە ئیشەڵا ئەمشەو تێمان کرد لە سەتڵەکە بەیانی یەکسەر بێ تێکی هەڵی ئەیکەم و ئەم سەتەشتەوە ئا تێکی هەموو ڕۆژێک یان هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ ئەبێ تێکەڵ بێ بسم الله الرحمن الرحیم چەندێک سوێریەکەی من تامێکی کەم بزانم سوێری ئەو خوێ وتت خوێ ئەکەیتە ئەمە بەقەد برنجێک چۆن برنج نەکەی ئەوەیان خوێ ئەینە ناو بەس بزانە ئەم خوێشی بزانم چەندێک باشە ئەمە بڕوێشەکەمانە ئەها ماشەڵڵا چەند جوانە بڕوێشەکە چۆن ئەڵێن ئاو خوێ بەحاڵ ها تۆزێ دەم ئەبڕێ سوێرە بەس زۆر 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 نا ئەخر خۆشی ئەبێ هینکە خۆشی ترش ئەبێ کە ئەمە دای ئەنێ زیاتر هەست بە تامی سوێریەکەی ئەرۆڵا تەڕەساز خۆی نای خۆی بەخۆیە ها تۆزێ ترش و مزر ئەبێ کە ناتەوە ها ئەوە بڕێشەکەی بۆ ئەکەیتەوە بڕێشەکە ئەبێ جوان جوان سار بێتەوە بۆ کەسانی کە ئیکەن لە ماڵەوە چونکە هیوا هەیە ئەڵێ پرکی کردووە یەک چینی لەسەر لابا هەر دروست ئەبێتەوە کە گەرم بوو لەبەرەوە کە بە گەرمی لایان بردووە الرحمن الرحیم ئیتر ئاوە شێلمەکە چین چین دای ئەنێی توێژ توێژ ئەڕۆڵا ئیتر ئاوا ئیکەینە ناوی ئینجا ئەمەش تۆزێ ئاو بسم الله الرحمن الرحیم ئاوەکەشی ئەی چۆن تێکەڵیەکەی ئاوا ئەبێ عەزیزەکەم ئیتر ئەمەی زۆر ئاسانە بەس. تۆزێ خوێوشکەکەی ئەبێ بزانی چەنی تێ ئەکەی چەنی تێ ناکەی ئیتر ئەتوانی لە دووەم ڕۆژ و سێیەم ڕۆژا بێ خوێ بوو یەک تۆز ڕشێنی خوێی لێ بەرەوە لە ناو سەتڵەکەیە بەس کە سوێر بوو ناخورێ لە چێشتەکەشا نا کە کردیشە بە ترخێنە کە کردیشە بە ترخێنە ئەو سوودەی نابێ هەر تامی سوێری ئەیا تۆ ئەی خۆی بە سوود بۆی سوودی لێ ببینی ئینجا سوێریش بێ بە کەڵک نایە زانی و لە دووەم ڕۆژ سێم ڕۆژە قیچەکە یەک تۆ سوێی تری ورد بێ گەورە بێ خوێکە و کێشەی نییە. جێگەکەی کە هەڵی ئەگری ئەبێ چۆن بێت فێنک بێت؟ جێگەکەی کێشەی نییە گەرم بێت چۆنە؟ کێشەی نییە بەس ئیتر وا بێ بەیانیان تێکی هەڵەی تێکی هەڵەی حەو ڕۆژ دای ئەنێی حەو ڕۆژ ئی وا هەیە زیاتریشی ئەوێ قاپەکەش پلاستیک بێت قەینا یا شووشە بێت؟ ئا پلاستیک بێ کێشەی نییە ئیتر ساڵانی زوو ئەکرایە گۆزەوە لە گۆزەیا دائەنرا سەلامەتر بوو گۆزەکە زۆر زۆر ئێستا ئەتوانی بیکڕی بەس ئەو گۆزەی جانانت دەست ناکەوێتەوە ئەوەیە مشکیلەکە نە ئەیکڕی جا با من ئیشەکە بەجێ بهێڵم بۆ خۆت بچم چایەک بهێنم بڕۆ دەی بەیەکەوە بیخۆین باست کرد وتت دایمەی خوا حەزەکەیت یا قاوە یا چاکە ئامادە جا ئەمەش زۆر مهمە شێلم بە ترشیش زۆر مهمە سەحەر خان گیانم خواردوتە شێلم بە ترش؟ زۆر نەوەڵڵا بەس زۆر بەتامە زۆر بەینمان خۆش نییە بەیەکەوە. بەڕاستە زۆر خۆشە ئەی سوودی چەنە ئێ هەر شێلمەکەی ئەم شێلمەیە لەگەڵ چەوەنەر و گێزەرە بەڵێ. یەک لە یەک سوودی زۆرتر. جا کام خواردنی کوردەواری هەیە یەک لە باش یەک نەبێ سوودی بێگەرد زۆرترە خان. ئیتر بە زستان کە هەڵامەت توش دەبێ ئەو شتانە دەبێ لە ماڵا بڵێ ئیتر سەیدەلەیەکم هەیە لە ماڵا. ئا ڕێک وایە ئەرەوەڵا. هەر ئەگەر خۆزگا بگەڕایەتینەوە بۆ ئەو نەریتی خواردنی زۆر زۆر جارانەمان ئەرەوەڵا. زۆر تەندروست تر بووین. زۆر زۆر ئەرەوەڵا ئیتر ئێستا بەعزە کەسێک شکور باشە سوپاس بۆ خوای گەورە خەریکە خواردنە کوردەواریەکان خەڵک ئەچێتەوە سەری و ئیهتیمامی پێیە. ئەی بە خۆشحاڵیەوە بە تایبەت خۆزگا فێری مناڵان بکریایەت. مناڵان زۆر موشکیلەن زۆر هەتا بەس وەڵاهی بۆ خوایە چونکە من زۆر ئەچمە ڤیستیڤاڵ و شتەوە مناڵیش کە هەستەکەم خەریکە دەست ئەکەن و بە یاپراخ خواردن و شتە کوردەواریەکانی خۆمان ئەی گیان ئەی خواکە. ئا مناڵ ئەهاتن بریانیان ئەبرد یانی کوبە ناشفەکان هەمووی بەتام مناڵ سوپاس بۆ خوای گەورە ئەونەم پێ خۆش بووم گوت سوپاس بۆ خوای گەورە کە خواردنە کوردەواریەکان مناڵەکان ئەیخۆنەوە. ئەی لەخوا بەزیا بێت چون ئەوان بەداخەوە ئێستا هەندێک خواردن هەیە وەسوەسەیان ئەکات ئەم بەڵێ ئەرێ وەڵا جیپس و زۆر ئەم موشکیلە ئەی خواردنانە هەر نەخۆشیەکەی زۆر چەند ئەی خراپە تۆ سەیری کە مناڵی ئێستا هەمووی هەر نەخۆشە نەقسی ئاسنیە نە نەقسی ڤیتامینەکتەکانی هەیە هەمووی ئەمەی کەم خواردنانە ناخۆن بەداخەوە ئەرێ وەڵا زۆر موشکیلەی ئەوە دادە بەداخەوە گیان ئەمە ئیتر تەواو ئەیکەینە سەتڵێکەوە دای ئەپۆشین هەموو بەیانێک تێکی هەڵێ ئیتر جا ئەوەش دۆشە تەماتەکەی کە باسم کرد تەماتەکە ئەتوانی ئاوە یەکسەر تێکی ئەشتوانی لە دوای سێ ڕۆژ تەماتەکە هەر بە تازەی ئەی لە ڕەنە بۆی ئەجنی باشە ئەتوانی بەڕنەیکە ئەتوانی ورد بیجنی ئەتوانی بیکەیتە میکسەوە یعنی میکسە هەم عەسارەکانەوە کە تەماتۆشتی پێهاڕی بیهێنە لەگەڵ ئەمەیە ئەتوانی ئێستا هەر یەکسەر ئاوە تێکی ئەشتوانی لە سێم ڕۆژە بۆی تام و بۆنی خۆشتر بێت لە سێم ڕۆژی کە گەیشت بیکەیتە سەری. چەنێکی تێکەی ڕەنگەکەی سوور کە یا؟ ڕەنگەکە نا هەر تەماتەکە ئەوە نەبێت چوار پێنج سەلک بێ بی بچوک تەماتەی بچوک بێت کە ئەتیادیە بۆ تامەکەی تەنیا نا بۆ ڕەنگ. بەڵێ زۆر زۆر بەتامە ئەگەر بتەوێ کوردی هەبێ کوردیەکە زۆر خۆشە دەیکەی. دەی دەستەکانت خۆش بێ جا نمونەی ئامادەشت هەیە بەڵێ ئەرەوەڵا ئەوەمان هە بەڵێ ئەوە چونکە دایم هەمانە ئێمە لەبەر لەبەر خواستی خەڵک ئیتر لە مەوسمەیە داوای ئەکا ئێمە دایم هەمانە. ئەی دەستەکانت خۆش بێت تەنیا ئەمە لە سەلاجە دوای ئەوەی کە حازر بوو چۆن هەڵیگرن بەوەی کە تێک نەچێت تا چەندێک ئەمێنێتەوە؟ بە دوو شێوە ئەکرێ ئەشتوانی من کە نایکەمە سەلک یەکسەر لەسەر سینی هەڵی ئەخەم ئەمەی کە وش کە گەیشت یەکسەر ئەو حەو ڕۆژە لام برد یەکسەر ئەیخەمە سەر سینی و ئەیخەمە بەر هەتاو مەلمەلێکی پیام یا برنجۆکێک ئیتر ئەیخەمە بەر هەتاوەکە ئەشتوانی بیکەیتە بۆکسەوانی بۆکسم هەیە بۆکسی تایبەتی ناو مجەمیدە و سەلاجە ئەیکەمە ناوی و ئیتر بە کیلۆ کیلۆ دای ئەنێم هیوا هەیە یەکسەر بەس بە تەڕی لێنێ هیوا هەیە ها یەکێ نەخۆشە یەکێ ها حەزی لێیەتی یەکسەر بۆیان ئەنێرم بۆ خوانی یەک تۆز دەرێن و ئەیخۆن. هەر خۆی بە ئەو شێوەی کە لە دوای ئەوەی کە هەڵیەگریت هەر بەو شێوەی زۆر زۆر خۆشە یانی هەر بە تازەیی. بە دوو شێوە هەڵیەگرین یانی شێوەیەکیان ئەیخەینە بەر هەتاو شێوەیەکیشیان ئەیکەینە مجەمیدەوە ئیتر مجەمیدەکە خواسی زۆر زۆر لەسەرە بەڕاستی ئا خەڵک تۆزێ ئەترسێ ئەڵێ ئاخۆ لە کوێ هەڵیخەن یا چی پیا بن ئا ئیتر بەس بە تەڕی زۆر زۆر خەڵک ئەیبا. ئەی دەستەکانت خۆش قوربانێ بێت بم بەخێر چاکەشمان بێن با بخۆینەوە بابە یاخوا دەستت خۆش بێ ساقی دڵم ماندوو بەخێر نەبی بێن زۆر بە زۆر چیەوە خۆشحاڵ بووم ئێمەیش هەروا قوربانێ چاکەت بە چیە خۆی تۆ چیت بۆ وەڵاهی بهێنم من هیچی ماڵی پێ تۆیە من ناخۆم بە ئا تەواوی قوربانێ بم لە هەر خزمەتان بەتاڵی. ئەزیزی من هەر بەتاڵی ئەیخۆمان وەڵا قوربانێ بم. ئەمەش تەڕەساسەکە بە ئامادەکراوی ئیتر یانی حەو ڕۆژەکە تەواو بووە ئیتر یا ئا ئەوە کەسەکە خواردی یان ئەیکاتە بۆکسەوە ئەیکاتە منجەمیدەوە منجەمیدەکەوە یاخود ئەوەی کە وشکی ئەکەیتەوە. وشکی ئەکاتەوە هەنێ کەسیش کڵۆ کڵۆیەکە. بەڵێ هەندێ کەس کڵۆیەکا بەس من هەر لەسەر سینی سفرەیەکی بۆ داخم لەسەر سینیەکە هەڵیەڕشم ئیتر چەندت بوێ بە پێی پێویستی خۆت دەریێنیت و زۆر خۆشە ئەوە. با من بە یارمەتی تامێکی کەم بزانم چۆنە تامەکەی بە ڕەنگ و ڕوو هەر زۆر زۆر بەتام دیارە. منێکە زۆر تەڕەساس خۆر نیم هەست دەکەم تامی زۆر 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 تۆزێ مزرە کەم خوێ و مزر خۆی ئەبێت زۆرە بەڵێ هەم ئەوەی کە تامەکەش وایە حەزت لێ دووبارە زۆر زۆر هەمووی وا ئەڵێ تری ئاوایەن ئەیبەن خوا دەست خۆش بێ ئەزیزی چاومان سپاس بۆ تۆ سپاس دەکەم. بە هەمان شێوە کە بینیتان دروستکردنی ئاسانە بەڵام بە قسەکەی بێگەرد خان ئەبێ یەک تۆز لە کاتی شۆردنەوەکەیا ئاگادار بن بە وردی بیشۆرنەوە تۆزێکیش ئاگاتان لەو کاتە بێ خوێکەی بۆ زیا ئەکەن و هەروەها لە پاڵ ئەوەی کە بۆ پەتای ئا ئەم وەرزە زۆر زۆر باشە چونکە سیستەمی بەرگری جەستە بەهێزەکا وا ئەکات کە بۆ تەندروستی دڵ باشە، بۆ کەسانە شەکرەیان بەرزە باشە، بۆ شێرپەنجە زۆر باشە و هەروەها کەسانێکیش کە حەز ئەکەن کێش داگرن بۆ ئەوانیش باشە چونکە خواردنێکی کەم کالۆریە کالۆریەکی زۆری نیە بە هیوای ئەوەی کە ئێوەش یان لە ماڵەوە دروستی کەن یان ئەگەر نەشتانتوانی لە شوێنێکی جێی متمانە دابینی بکەن بیخۆن نۆشی گیانتان بێ.